کردستان نیشتیمانی جوان توقی بلگاهی دلی بیگمان خوشویسان و بینرانی کانالی میدیای روداو خوشحالم با چاو پیکوتن لگل دو خوشویست و دو عزیز بگونه روژه جنگی جیهانی جنگی کردستان ام جنگی که سعتی دانشتوی من وکو دارا حسن سی و حو سال خزمتکاری جنگم دوسی جنگم بو یکم جار جنگ کم دبینم آوا پاکو خاون و پاکو تمیز و کارکانی چیه؟ که امی دروز کردوها؟ لنو سو حفتا و دو لیکم کنگریس و کول مو حتا معنی پیشو کز ملین نابور رین مایکانی در دسته جنگ در چه لجیانا که یت آراوا بلام ایستا اوی کم الملانی اکرد داکو چی لی نا اکرد خوی یکم کساتو تا پیشو بو ام جنگه هر دو میوانی برز دو خوشویست برز دکتور هلو عسکری سروچی دسته جنگی حریمی کردستان میوانی عزیز و خوشویستم دکتور رزان شارزا لبواری جنگو هوا پرسیارکانم آراسی او برزانا کم که امرو چون ابینن بچاوتان که او هر دکتان شارزای چی جنگنو جنگ کمان دبینن آیا لخویو هاتا را چون دروز بو سرطا پیم خوش دکتور زور بخیر بید سپاس تکم اگر بوم رون که تو شانزی چوار بو بو بروژی جنگی کردستان زور سپاس تکم راستی که شانزی چوار که را گهند را وکو روژی جنگه بید اگر را تو بو سالی اشتاو حود که رژیمی بس او که تا با چچی کیمیاوی هرشی کرده سر دولی بالیسان به تایبت مجموعه گند بون انتلا گندانی که شیخ وسانان بابر نیچه بلو گندانی که بسختی برکود بداخو جمعره چی زور لحولاتیانی نوچکه ل اکامی او هرشه بریندار بون شهید بون دربدر بون جیران و لگل ایشیا جنگی نوچکه با آو هوا و خاک و پیز بول هر وها او تیرو توالو عجالی کلو نوچه بو اویش کاریگری بابلین برکود ل اکامی او هرشه بویا او بو ل سالی 2008 بریار دریا لیان پرلمانی کردستان و که روژی شانزی چوار وکو روژی جنگی حریمی کردستان بناسرید پیروز به لسرتم حریمی کردستان اندامانی دوستانی جنگ خوشویستانی جنگ هیوادارم تمنا اکم حکومتی حریم ام پروسی که سا آماده کراوه بردوام بید لسری اکید چون هست که ام خاتو تا آراوه ام کشو هوا و جنگ و هوا پاکیه بچی شوازی بوا و کاری ام ویروسا و چی کشاندر بوا اگر بگرینو بو بو هزارها سال ما پیش پیش اوی بابلین چلایشی للاین مروفا و بکویتا گر بتایبت پیش سازی کشتوکالی بازرگانی هاتو چو امانه همون که پیش اوی که اوانه هبیت سروشت وکو استا بوا لمش پاکتر بوا هیچ گرانکاری بسرا نهاتو اگر گرانکاری سروشتی کن نبید مثلا بابلین باو بارانی که یعن بفرو سهول بندانی که یعن برکانی که بابل گرکانی که تقینوی بو ملرزه که امانه سروشتیم بس اوی که مروف دروسی کات او پیشانه بو که استاباسن که لبرو با صدها با دهها سال با صدها سال اما هاتو که گشوت امر حالی که دوسی مانگ لمو پیش هست من با وکرد جنگا پیز با پیشتر چندین جنگ دوست چندین زنای جنگی چندین رخرا و چندین ولاد هواری او منا کرد که جنگا ابی بایخی پیدری چون که اگر جنگا نبی مروف تندروز نابید کاملگا تندروز نابید بس بداخل و جو گرتن توزی زحمت بو بتایبت که بگین آبوری و اقتصاد بابرین بی بلانسی که بی لبینی جنگا و لبینی آبوری که او بو حکومت کان با عام لهمو دولت کان جوان جنگا بشوی چی کمو زور بو بتابد ل امریکا ولا ولاته پیش کوتو کان ل اروپا ل یابان ل امانی حس معنی ک حول هه بس ولاتانی روشالات بداخل ل افریقاش عین شد حول کان زور زور کم بو اما وای کردو ک توزه زحمت به بو امولاتانه ما عمل قلب بس امیک اسار رویدا اما اثباتیکا بو بشریت بو مروایتی که اگر اگاداری سروج نبین
سروشت برو خرابی ارو او بو جنگی حریم کلوسان جناب لوانه لا گویجو باش بینی بیت او طبقه نما او طبقه که جران بس شارکان بو الاکامی پیش سازیکان بابلین لا بازرگانی هاتو چویا مولیده محطه کربای امانه همو تاثیر هی بو او قربالغی که او دروسه کن بله دشملای میوانی خوشویستم دکتور رزان سبارت با ام گاز جهراویانه در هاشته چینی برگ هوا ده بیت سالی 1900 آمار کراوا میلیارد کو 975 میلیون تن سی او 2 چوته چینی برگ هوا وا ام رژه برز بو تا سال 2018 آمار چکه درچو 36 میلیارد و 831 میلیون تن سی او 2 زیای کدو بم دو سال شربته هنده کی زیای کدو جناب بو گاز جهراوی کان ک دینه چینی برگ هوا وا ام چیپ گری ری گری لپ کری امرن ما یعنی ک دچو ام پی پلانانی ک دان رشتوا بو کم ک نوی خودی افحوری بین سر انرژی نیو انرژی جناب تن بو ام الین چی خوس بس ک اتومبیل نی وستاوا کارگا کان وستاو جناب بو مالی چی بله من زور سواستانه که مو پیروزبایی روژی جنگی کردستان لبرستان و بینران و سرجم هاولاتیان و خمخوران و دوستانی جنگ اکم طبعا ایما که باسی گاز جهراوی کن اکین ما بس من لو گازانه که شوی که راست خود کاریگری هی لسر جنگ و هر وها کاریگری هی لسر تندرسی مروویش اوی که ایما لیره باسی اکین که الان گاز جهراوی کن لسر هستی جیهان او گازانه که ابدا هوی چندین کارساتی جنگی گوره که یکی گلوانه بریتیه لگلوبال وارمین برزبونوی پلیگرمی سر روی زوی که چند جارک باز کراوه اسید رین یعن ترشباران که امجل زور لولات پیش سازیه کن روی داوه بلام اوی که ایسای ما براسی جی سرنج و حزا کم باسی کم اوی که زور جار باسی او اکره همو کسی یعنی زیاتر اوی که برزیش دکتور باسی کریستا که لسر شاخ گویجو اوستی سلیمانی و طبقه کی لسر بو ام طبقه چیه؟ لچی پیکات هوا؟ اما بیگمان لنتیجه که بناوی او گازانه که لدو کلی سیاره که لکارگکانه و در اچه که اوکو گازکانی اکسیدکانی نایتروژین بطیبتی دوم اکسیدی نایتروژین دوم اکسیدی کبریت که اما طبعا بیج گلوی که هر لیره هی لولاتانی شرها بوا اما جناب اما جد پیکت چی بکری بوی که اما کم کریتا هوا؟ بوی دروز نبیتوه نک سلیمانی همو هریمی کلوسان نک هریمیش هموش جیهانیش ابه ایمه بزانین هوکاری پیزبونه که چیه سرچاوکی چیه او راگرین کمی که نوا اویل سر استی جیهان که بازکره او بول سال 952 للندن لماوی 5 بو 4 دیسمبر نزدیکی یعنی بو 4 روش تقریبا تقریبا 4000 هاولاتی خنکان به هوی ظاهره که کپیوتری سموگ سموگ بجی یعنی تمو مجیدو کلاوی اگر ترجمه بکری با کردی اکی که امن لنتیجه که بونوی گازکانی اوی که باسم کل دو کلی سیاره بله بو چی بو امش زیاتر ام گازانه که کو ابیتوا سبب اکی چیه زیاتر لو نوچانی که او کو سلیمانی مثلا که چوار دوری بشاخ دوری راوا کاتی که برایز شارزای لکلایمیت کاتی که ویدارین گورانکاری بسرایت ابی با ثرمال انورشن يعني انقلاب حراري نازم بكردية يعني هالقرانوي بلاي قرمية بون منا امازاين كهواي قرم سرى كويت اچه برو سرى وهواي سار لخوارو ابي اما لكاتيكا جاری و های او پولوتنتانه او پیسکرانی که ابنهوی ام گازانه ام دنکولکان لبینی ام هوا یعنی کو ابی توانی هوا گرمکل سری ابی هوای سر لجیری اما وایلی که و ام شاخانه جوا که کنایل هوا کل آستی آسویی بروات پنگ خواته و لوالی یعنی وادی کانه ل نوش دولکان برا لمانه ام زیادتر ابی توهای خنکانی سمارت بم گاز جهرهوانی که لبریتانیا بو گازی که دوان اکسایدی مگنیسیوم ام کشانی که جناب باسی کرد آیا لحریمی کورسان تا سا ام حالت روی داوا اما و اگر روی داوا تیو جنوی لسر کراوا کس جانی لدست داوا پی ولو زرر من آجل و پلور و دارو درختی شه بلان بو آجل جاواز بو مروف بو آجلش به همان شیوه کاریگری هیچ چون که اوانی شناسه این
بروکیش به همان شیوه کاریگری هه لبرویکا بون منا کبریت ک کاتیک لگال هلمی آوا کاریک بکاتو ترشی کبریتیک دروز ببی اما کاریگری هه لسر کلوروفیلی روکا کان و هر وها به نسبتی آجلا کان و آنیش هناسئن و اما کباسی سموگا کین بوچی آلین مترسی هه ام تموم جیدو کلاویه بیش گلویکا ل سر آستی جینگا مترسی هه ب راست و خو کاریگری هه لسر بلین کواندامی هناسه و دل و وکو کواندامی سوری خوین و امانه و ابیتا هوی برزبونوی فشاری خوین ابیتا هوی چندین جور نخوشکانی دل و اروها تیگدانی وظیفه سیکان که امانه هموی لنتیجه ابیتا هوی لدزدانی جیانی او تا که امروف بیان اگر به همان شو با اجلاکانیش باز بکره چکه اوانیش بشه کنلم جینگه بله دست خوش دکتور سبارت به دسته جینگا ایو رین ما یکان تان چون بو حولاتیان و چی اکن آیا او تا امرین ما یه بس بو جینگا یعنی ببکری به یاساکانی که ده چو 2008 حتا استا او هموار نکراو تو پیویز نیه ده 2008 و تا 2020 او یاسای جماره هشتی جینگا که ده چو هموار کری تو بند یاسا و امشتانا چی لسرکن بو آینده اما بوبا درس یک بو من زنجیکا زور سپاس براسی بابتا که زور گرینگ که باسی یاساو رنمایی کن چکا اگر یاساو رنمایی نبید کمالگا نتوانی ریکی بخید بطابد لبواری جنگه که باسی اکن 2008 یاسای پارس نوچا کنی جنگه هریم که یاسای جمار هشت در کراوا ایم ایستا بابلین چند مانگی پیش اوی که ام ظروفه بیتا پیش اوی تیمی که یاسایی لناو دسته پیکیتوا لگل شهر زیانا و من کردو که پیاچونوی یک بو یاسای جمار هشت بکرید ولی همان کاتا رنمایی کوالیتی هوا من هیا لدوزارو سیانزای که در چو اوش من هنو تو پیش او جاری چیتر و ایج لسر اوه کنو اما انتاو بو تقریبا هر او ماو تو ام بگرین و بو دوام بوی بینرین بو انجمنی وزیران و مدرسی شورا و دوائی بو وزارتی داد و بوی بلاو بکریتا و اما بشی چی رنمایی و یاسای بابلین که ابی ایم لسر ایم و لسر حکومت بابلین بوی جب جیب کن بشی چی تر هی و رنمایی که وکو دکتوره باسی کر استا پیش پروگرامه که باس مانه کر چی بکریه بو اوی که حولاتی بتوانه برنگاری ام پی سی بیتا و ام وسعی که استا خلقا و بابلین رای بگریه بله. من بس اوانه یقصه کم بونو مونه الی لم لیستا یا ایم السعر من بکار نه هنا، اتومبیل من بکار نه هنا بو آتود شو. روزانه اوی پیوستی بازاری هبو آچو، اوی که پر دیگه پدراو بیلو کاته ا، آچو بونان و خانه که آچو با دکانی سازمی و که ایکری هیچ مشکل نبود. دبای اساس واب کی نوا؟ آها من ما بسیم اون نقطه دکتر لیرا اوی اساس مارده چاق سازی لسر کرا و کد آچو با خشکالو امانج ماری بندی سیانزه ل رن مکان. بتمانین او بندانی کس زاکان ادري تون ترکیه. بس. تون ترکیه بو ایندا. اكيد سزاكان بروسي بيادا كراوا سام بروسي بيادا كراوا خلق لمالكه يكسار دركلي اي او سزاني كدرت وقتي خويا امنا داري بريتو امنا اجلب كوجي راو كيتو معنا ب 80 او سزان زياد كان همو قران كاري بس همو ياساك يت هر او نبي بلم يقلي ياساك مام قلت بل اويل استايا لا مادي چولیکو چولدو چولوسی یاسا که سزا لسر سرپیش کردن دانیه لچولدو چولوسی ها به تعبت باسی واکا که لسو پنجاه هزار دینار و با 200 میلیون و مانگشی کمتر نبی سجن بابلین یان بشکی تریشان مادی چولوسی ها که هیچ کس سزا دره و دکتور بله سزا من نالم روزانه بس اتی مکان من دائما اوانی که اچن همو پارزگا کن لهر چوار پارزگا که بداخل تاکو اسا افیسی جنگا بابلین لحلب جنگ کراو تو محاول من داو بس ام ظروفه هاتو تا پیشوا بس لوانی تر تی مکانه چن پشکنینه کن و شون هی سزاد راو شون هی با 8 میلیون شون هی با 10 میلیون سزاد راو شون هی با 4 میلیون یعنی امانه هموی بردوامه بس حالبتا اوی که ام امانه ولا طموحی ما بین نخیر نیه چکا بو تواناکش نیه سرپیچیش زور زوره براستی بله دکتور به نسبت کارگکانه و من خوام که لجنه بوم لقیم خامد لگل کارگکانه دو کلیان هی و محسوبیت و امانه جینگا رقیبه بسر جیانی سر جم مرافق الحیات فیلن همو وزارتکان ابی جینگا رقیبه بسر و هیچ پروسیق ببی جینگا نار رو بره و بنیاز دین لگل سروکایتی هریم وای لیبکن که جینگا بیه همو بود جوش
شتێکی بۆ تەرخان کرێ بۆ تونکردنی سیزاکان بۆ لێ پێچینەوەی زیاتر کردنەوەی بنکەی زیاتر. ئێمە لە ئێستا لە مەشغەڵەتی ئەوان راپۆرتێک ئامادە بکەین. راپۆرتەکە لە دوو بەش پێک دێ بەتایبەت لەسەر تەرکیزمان لەسەر گۆڕانکاری کەش و هەوا لە هەواشە کە ئەم ئەمێکی ئێستای بینین پێش ئەوەی ئەم بارودۆخەی ڤایرۆسی کۆرۆنا بێتە پێشەوە و لە ئێستاە. جا ئەمە ببێ بە دەرسێک بۆ ئێمە چی بکەین وەکو حکوومەتی هەرێمی کوردستان وا بکەین کە ئەفزەلێت بدرێ بە ژینگە بۆ ئەوەی کە بتوانین تەندروستی هاوڵاتیان بپارێزین. من ئەمێ خاڵێک زۆر زۆر گرینگە باسی بکەم. ئەگەر هاوڵاتی نەخۆش بێت سەردانی نەخۆشخانە و پزیشک و دەرمان و پێویستی ئەبێت بۆ ئەوەی کە چاک بێتەوە، ئەمە وا ئەکات مەسرف زیادکە لەسەر حکوومەت. باش ئێمە بچین ئەگەر لە پێشەوە ڕێگری لێ بکەین لەمە، ئەگەر ئەو نەخۆشانەی کە تەنگە نەفەسیە دڵڕاوچێ با بڵین یان نەخۆشی کۆ ئەندامی هەناسە یان کۆ ئەندامی هەرسە کە بە بۆنەی پیسبوونی ژینگەوە دروستێ بە ئەمانە لە ئەوڵەوە ئێمە ڕێگای لێ بگرین، نەکچین لە ئەخیرا ئەوە بێ کە مەسرفی تیا بکەین. بەڵێ، ئەوە تەوەرێکی مهمە دکتۆر بۆ مرۆڤ کە شێرپەنجە یەژینگەکان ترسناکترێکەوە لەگەڵ نەخۆشیەکانی تر. دێمەلای دکتۆرە سەبارەت بە ئیختصاصەکەی بە ڕێستان ئا و هەوایە زۆر کە زوا ئاسانن ژینگە هەر سەوزاییە هەر ئەلێ ژینگە وتە پێک گەهاتوە لە ئا و خاک و هەوا جەنابێت بۆ ئەواڵی چی ئەوەکەمان تا چەند پاکە هەواکەمان تا چەند پاکە خاکەکەمان بامان چێوە بۆ کاری پیسبوونەکەش. بەڕاستی ئێمە ئەگەر پارێزگاریان لێ ئەو گازانی کە جەناب باسی کرد کاریگەری لەسەر ئا و لەسەر دارودرەخت لەسەر ئاژەڵ مرۆڤ. بەڵێ، خی گەورەکە ئەم زەوی دروست کردووە بۆ ئەوەی کە مرۆڤ بە خۆشی لەسری بژی بە شێوەیە کە دەستکاری نەکات و بێتەوەی تێگانی کە لە چەند ئایەتی پیرۆزیشە خی گەورە لە قورئانە باسی ئەوەی کردووە کە يشق لوانا بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في الارض في العفو في البر والبحر بما كسبت ايدي الناس لعلهم ليذيقوا بما عملوا لعلهم يرجعون. يعني اما يشق ولو من بومنية او تفسير بكم اسلم كاتيا لبروي يعني بلين لبواري منانية بوشيوية بلام خو ليتي اجين لو يكد مروف دسي بي اجا بوتهوي ويران كاري بوي يعني جينجا هالشون مروف اسا بسيطرين شت اگر سيري ام دشتو درب كين اگر اما لبيش كورونا ابوايا اسا ابوايا چندين ريخرا و چندين مروف مروفي جينجا دوست بهاتا اري باكر دايا تواني لبروي دبو لبي سي ولو باشارو باشماواني كفرانا لنتيجي سيران کردنیان. کەواتە ئەگەر ئێمە ئەمانە بە پارێزگاریکی باش پارێزگاری لێ بکەین ئەوە ژینگەش مەترسی نابێ لەسەر ئێمە. ئێمە کاڵێن پیسبوونی ئاو کەڵێن پیسبوونی هەوا ئێستا بۆ نمونە کە باسی ئەم ڤایرۆسە ئەکرێ یان هەر نەخۆشخەرێکی کە لە هەوا ئەگوێزرێتەوە کەواتە هەواکە پیس بووە بەو شێوەیە پیسبوونی ینی بەڵانسی تێگەچێ کەواتە ئەگەر گازەکان بێ ئەگەر ینی بڵێن دووکەڵ بێ ئەگەر هەرچێک بێت لەسەر هەوا باس بکەین ئەگەر لە ئاوەکانە باسی کەین پێکاتی طبیعی خۆی ئەو ئاوە چۆنە سروشتی خۆی بەو شێوەیە گونجاوە. ئەگەر بە شێوەیە گۆڕانکاری تیا بکرێ و سیفەتی فیزیایی و کیمیاییەکەی و بایۆلۆجیەکەی تێک بچێ ئەوە ئاوەکە سیفەتی خۆی ون ئەکا کە سیفەتەکەی ون کریانی بەرەو پیسبوون ئەچێ ئەو زیندەوەرانی کە لەوێ ئەژین بەرەو نەمانەچن. یعنی بەڕاستی من لێرەیە خزمەت نەکردنی ئاو بە شێوازێکی زانستی مەبەستت ئەوەیە جەنابێت بەکارهێنانی یەکەمیان خزمەت نەکردن پاراستنی ئەبێ بەباشی بکرێ، دووەم ئەبێ خزمەت بکرێ. خزمەتەکە چییە؟ یەکەم نەهێڵی پیس ببێ، دووەم ئەگەر پیس بوو چارەسەری بۆ بکرێ. یعنی بەڕاستی ئێمە ئێستا لێرەیە کە پێویستمانە وەکو ینی لە بەڕێزیشت دووبارە داوا کەینەوە کە بڵێن محەطی پاکردنەوەی ئاو هەبێ پاکردنەوەی ئاو هەبێ. ئێمە ساڵانی پێشوو لە 2008 بۆ نمونە لە دەربەنی خان ڕێژێکی زۆر ماسی لە ناو چووفە و تا بەهۆی ئەوەی کە یوتروفیکیشن ڕوویە بەهۆی پیسبوونی ئاوەکە. ساڵی 85 یابانیەکان لە سلێمانی ئەو پرۆژەیان جێبەجێ کرد ریسایکلینی ئاو بەڵام وەستاوە تا ئەسەت جێبەجێ نەکرا بەداخەوە. بەڵام من ئێستا مەترسیم لەوە هەیە کە لە دوای ئەم تێپەڕبوونی کۆرۆنا ئەگەر فەحسی ئاوەکان بکرێتەوانێ لەوانەیە دیسانەوە هەمان زاهیرە ڕووباتەوە تەوەقوع ئەکەم بۆ لەبەر ئەوەی هۆکاری ئەو ئیتروفیکیشنەیان ئەو پیسبوونی ئاوە کە بۆ هۆی کوشتنی ئەو زیندەوەرانە بوونی نایترۆجین و فۆسفۆرە نایترۆجین و فۆسفۆرە کە ئەمە لە پاکەرەوەکانا هەیە و ئێمەش ئێستا کە زەمانی ئەم ڤایرۆسەیە زیاتر لەبەر پاراستنی خۆمان
زیاتر پاکەرەوەکان بەکارێنین، زیاتر سابون بەکارێنین، زیاتر لە جاران کلۆر و فاست و ئەم پێکهاتانی تر بەکارێنین بۆ تاقیمکردنە، مەجبوریە. بەڵام ئەگەر لەملاوە ریسایکلێک نەبێ ئەوە ئاوەکانمان بەرەو زیاتر خراپ ئەچن. دکتۆر، باسی نەخۆشیەکانت کرد بۆ مرۆڤە چەند کاریگەرە ژینگە. تا ئێستا ریسایکلینی خاشاکیش نەکراوە بەداخێکی گرانەوە لە 1985 بنکەکەی لە ناو فەرمانگەکەی منابوو کە یابانەکان داینە ریسایکلینی ئاوکرا. تا ئێستا ریسایکلینی ئاوکە فەرامۆش کراوە، ریسایکلینی خاشاکیش فەرامۆش کراوە. ئەو نەخۆشیە کوشندانە لە ژینگا جەنابت بۆ ئەوەڵێکی و پرۆسەیە بۆ نایکەن بە یاسایە کە یاساکەش هەیە، یاساکەش هەیە بۆ جێبەجێ ناکرێت. کاکە دەرا، منە گەڕێمەوە بۆ بابەتێک پێشەوەی وەڵامی ئەم پرسیارە بدەمەوە. من کە هاتمە دەستەی ژینگە، ئەمویست حکومەت پەرلەمان هاوڵاتی لەمە بگا کە دەستەی پاراستن و چاکردنی ژینگەی هەرێم لایەنی ڕەقیبە، لایەنی جێبەجێکار نییە. ئەمە زۆر مهمە کە هاوڵاتی تێی بگات. من چەندین کەس پێی وتم بڕۆ مەعمەلی ڕیسایکلین دابنین، یان پرۆسەی بابلین ئاو پاکردنەوە، محەتەی ئاو پاکردنەوە بێ، یان ئاوەڕۆ پاکەینەوە. ئەمانە بەڕاستی من ئەیڵێ، من لەگەڵیان، من زەختێکی زۆری شەکەم بۆ ئەوەی وەکو سەرۆکی دەستە کە ئەمانە بێتەکایەوە بۆی ژینگە بپارێزین. بەس من لایەنی جێبەجێکار نیم. وەزارەتی تایبەت هەیە لەناو حکومەتە کە ئەوان پەیوەندیدارن بە ئەو مەبەستە. من ئەوەندەیەکەی من ئەوەیە دکتۆر، ژینگە ڕەقیبە بەسەر سەرجەمکارەکانی وەزارەتەکانی ترەوە، هەر لە پرۆسەی پەروەردە ئاوەدانکردنەوە، ڕێگاوبان، تەندروستی، هەمووی ژینگە ئەبێ پلانی بۆ دانێ. بەڵێ، خۆی چۆن باسم وەرناگیری قسەکانتان وەکو باسم کرد. خۆی مەفهومی ژینگە بەداخەوە لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە هێشتا بەتەواوەتی هەزم نەبووە کە بڵێن ژینگە، چکە ئەفزەلیەت و ئەوەلیەت دراوە بەشتیتر. بژێوی ژیان بە تایبەت لە وڵاتی بابڵێن عێراق یا لە کوردستانە لەم هەرێمەی خۆمانە، تاک و موچە و کارەبا و ئاو ئەمانە وەستا بێت، بەڕاستی خەڵک بیر لە ژینگەکە ناکاتەوە. بەس نازانێت کە ئەمە لەوان ئەفزەلیەتی ئەبێت زیاتر پێ بدەین، چونکە ئەمە ئەبێتە مایی تەندروستییەکی باش بۆ هاوڵاتی. نەخۆشیەکان زۆر زۆرن بەڕاستی، ئەوانەی کە بە تایبەت ئەوانەی کە تووشی لە زۆم زبل و خاشەکە کە تووشە بین شێر پەنجاڵێ نەتیجەی لە هەوایە بابڵین عینەشت ئەو گازات سامانی کە دەرەکرێن ژاراویانە نەخۆشی کۆ ئەندامی هەسا بابڵین کۆ ئەندامی هەرەسە ئیتر ئەمانە هەمووی کۆ ئەندامی زاوزەیە ئەعسابە هەوڵەکان زۆر دراوە. ئەوەندەی من بزانم لە سلێمانیە ئێستا لەلایەنێکی لە کۆمپانیەکانەوە، کۆمپانیای کاک فاروق بابڵین، فاروق گروپەوە هەوڵێک هەیەەوە. ئەگەر ئەم مۆزعانە بواایەوە مانگی چوار بە حساب ئەبواایە تەواو بێت ریسایکلینی خاشاک لە سلێمانیە. هەوڵیش هەیە لە هەولێر بە هەمان شێوە، و هەتا جەنابی سەرۆکی حکوومەت باسی ئەوەی کرد لە بدایەتی کابینەتەکە کە ئێمە بایەخ ئەدەین بە ژینگە و هۆشیاری ژینگەیی لە ئەفزەلێتی ئیشەکانمانە بێ و ریسایکلین دا ئەندێت و زبل و خاشاک ئەبێت چارەسەر بکرێت. من پشتگیری جەناب دەکەم بۆ ئەوە لە مەودوا حکومەتی هەرێم، ئەو یکەم بە پرسیارێک بۆ جەنابێت، ئەبێ ئەولەویەت بدا بە ژینگە بۆ کارەکانی، چونکە ئەمە زەنگێکی ترسناک بوو لێدرا بۆ هەموو جیهان، نەک بۆ ئێمە، هەمووی ێنایە سەرخەت. دکتۆر، بە سەبارەت بە ژینگە خەڵگووارتانێ، ژینگە ئاو، خاک، هەوا، ژینگەی پیسی بینینێ، ژینگەی ژاوەژاو هەیە. تا ئەستا کەم کەس قسە لەسەر ژینگەی پیسی بینین و ژینگەی ژاوەژاو دەکات کە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ هەیە بۆ ئاژەڵ بۆ هەمان شێوە هەموو سەوتەکان جەنابێ بۆ ئەوە ئاڵێکی طبعاً بینین پیسبوونی بینین هەیە کە ئەمە جۆرێکە لەو پیسبوونانەی کە گاریگەری هەیە لەسەر دەرونی مرۆڤەکان، کە بۆ نمونە ئەگەر ئێمە لە کاتێکا کە سەیری سەوزاییەک بکەین یان سەیری ڕووداوێکی نەخوازراوە بکەین یان سەیری شوێنێکی پیس بکەین کە پاشماوەیەکی زۆری تیاکۆ بۆتەوە یان ئاوێکی پیس بووە یان هەرێکێک لەمانە، ئەم جۆرە پێی ئەوترێ پیسبوونی بینین، ڤیژوەڵ پۆلوشنی پێی ئەوترێ، کە ئەمە کاریگەری زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤ بە تایبەتی لەسەر باری دەرونی، کە بەڕاستی ئێمە خۆشحاڵانە یان ئێستا کە ئێمە چکە بەچاوی ژینگە ئەگەر سەیری کۆرۆنا بکەین ئەبێ بڵێن کۆڤید 19 یانی خێرێک بوو بۆ ژینگە هات، چونکە زۆربەی ڕووداوەکان کەم بووە، زۆربەی پیسیەکان کەم بووە، سەرچاو ئاوێکان حەساونەتەوە، چونکە ئەگەر وانە بووە ئێستا لەم بەهار و لەم جۆ خۆشەیە بەڕاستی سەیرانگاکان، سەرچاو ئاوییەکان، سەر شاخەکان، هەرچی شوێنێک کە مرۆڤەکان ئەیگەیشتن ئەوە بوو بە وێرانکاریەک بووی. ئەمە بێگومان کاریگەری نەگەتفیە بێتەوانێ لەسەر تەندروستی مرۆڤ و لەسەر باری دەرونی بە تایبەتی.
جاوجایش هورنی دادن جاوجایش کو جاری پیشوش باس من کرد بله هورنی هوایی سعی انزی شولی بله یکی کیکش کار دکتر ایشی لسات کسی زاکان زیاد یکی کیکش لپیز بونه کن پیز بونه لایت پولوش نه یعنی پیز بون بروناکی او سر زوری کل شوا آهات دروا چون که مازنین هر زین دوری کاتی تایبتی خویه با اسراحت کردن و با هات ندروی آوانی که با شوی ندروا ابوایل شونی کی تاریک بید بلام ایم شو من کرد بو بروش بوین مروف بس دو اقصه جنابه بوینی که دو اقصه چی بید دو اقصه من هیوادارم ببی اوی که ایم وکو چون لزور مجالی ترا بغرامه بس زا هاتوینه تا پیش و لشتباشه کن بنیمروری هنیشتی کن بله وکو پشتینی سلامتی اوی که سیار دروز بو پشتین شکیه بلام من یک داواکاریم هی که حولاتیان امان لبرچاو بی که ام جنگه واپاک و او نخوشیانش که لپشتی پیزبونی جنگه ویا زور زیاتر لم کووید نوزده ای که ایم نای بینین بله شیرپنجه جنگه دکتر هیوادارم ام پروسی بجت انده جناب دواقصه چی بو حولاتیان و حکومتیش من سپاستکم اون علم کرد علی چپله بده سیل نادری به حقیقت ابي اونی توقعی او نکری حکومت هموشتک اتوانی بکن نخیر حولاتیش مسئولیتی لسره حکومتیش مسئولیتی لسره هر دولا پیکو اتوانی جنگی چ خاوین تندرستی چ پاک زور زور سپاس بو دکتور کمان کمو دکتور رزان ازتان چ شاس سپاس کله گل مان بون خوشویسان او دی منانی ای بینن سه شاخی کوی جو سلیمانیه دوک دارا حسن سی او سالا دوستی جینگم ام کشو هوایم ندیوا هیوادارم حکومتی هریم چون ولاتانی جیان هات نسر هیل بو چاکسازی لیز جینگه دا ابی او پروسی پیاده کنی سرنج بند هوا پاک او پاک خاک پاک سپاس بو هر دو میوانی برزو خوشویستم کاتی چی خوشل خوشی آمد